بەخوا شەڕ لەگەڵ دار و بەردی دەکا، خۆ لە هەمووان تووڕە دەکا. ئەدی ئەدی نەسرین بۆت دەکەم یەک دەقە. کوڕ بزانم تەقە تەقە چیە. سلام علیکم. کوونە؟ سلام علیکم. لۆ تەماشام دەکەی؟ سەعات تاکووە؟ بەخێر بن. ئەوە چییە؟ چ پستە پستە کونە؟ ئەوە هیچ، بەخێر بن و بەس ئەوە کاتی ئیشکردنە کووە هاتینەوە؟ وەڵڵاهی هەندێک ئیشم بە کاک دەهاوی بوو، ئێستا دەچینە ژۆرێ بەس ئەنگۆ نین. ها باشە؟ باش. کەستان نین بە قوربانتان بوو. ئۆلوها واقع مایە کورە. ها؟ دەی، دەی کاکە، دەی، دەی ئەوە، دەی. دایە، دایە نەمگوت، دایە نەمگوت با من تووشی نەخۆشی دەروونی بووە. باشە وز بە. ئەلو نەسرین، تەواو سەعدی بەس مایە بە دەشتێکەوی. کچێ بە قوربانت بم، ڕقەمی دکتۆرە شتەکە لەکن نییە؟ لەکنتە؟ دەتخوا لۆم بنێرە، لۆم بنێرە، لۆم بنێرە. دەی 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 خوا لەگەڵ. خوایە جا سەعدی شێت بوو. فەرموو کاکەدا، فەرموو، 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 فەرموو. یاخوا بەخێر بێ. سەعدی. قوربانت بم. گۆت ئیشێک پێمە. نە لە دوکانێ قسەت کرد، نە لە ڕێ قسەت کرد. ئەی دە قسەکەت چییە؟ مۆزوع چییە؟ سەلامەت بی، سەبرت هەبی، ئێستا لێت باس دەکەم. دەی چاوەڕێ مە. یاخوا بەخێر بێ. سەلامەت بی سەعدی. سوپرایز. چییە؟ هەدیەکم لۆ هینای. هەدیە چی سەعدی؟ ئێستا پێت دەڵێم. دەی چی بزر کردبی؟ خۆت. چه پارەیەوە؟ پارە؟ سەعدی پارەم بە لێ. پارە تاقیب دەکەیەوە؟ لۆ ئێستا کە بڵێ دوو دەفتەر ناتەمێ؟ لێت ڕادەبینم سەعدی. بەخوازە ماڵی دنیایە. بڵێ ئەوەندە پارەکە نەمدایە حەقت بێ. تا بە پیاوی پارەی سەعدی. دەپرسێ لە حەیرانی بم. سەعدی پیاویە تو. ئەدی بە قوربان. شارەزاتم. چارەکەم. بابزانم هەدیەکە چییە؟ تا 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 تا. با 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 با. سەعدی. جان؟ ئەوە لە چی تۆ سەعدیەوە؟ ئەوە لە بازاڕی نییە. سەعدی زانم ماوەک لە دوو نوعی دەگەڕێم. یەک شوێنی هەیە بەس بە خۆم پێ دەزانم، یعنی دەوڵەمەندەکان دەزانم چێندەرە. زانیم حەزت لەو نوعەیە، ماوەکی زۆر بوو لە دووەی دەگەڕای. گوتم با بە هەدیە لە بۆی بینم. سەعدی. قوربان. وای پێنج دەفتەر دابامێ ئەوەندە کەیفت پێ دەدەهات. ئادی، تو جوانترین برای منی. هەدیەک. وەرم گرتیە؟ قوربانم پیرۆزت بی، چەند جوان لێت دێت. وەڵام ڕووی کردیەوە. ئای قوربانت. سەعدی خۆشم دەوێی. ئەتوو دوو، ئەتوو دوو، ئەتوو نییە لەناو درم نییە، ئەو داگیرت کردیە. ئەو درەت ماز دەکەم، ئەو درەی من نییە، بەس جێگای تو هەناری لێ دەبتەوە. سەعدی هەدیەکە لەبەر چاوە، ئێستا چکان ئەو بەجێشتە مۆزوعەکە تێگەیشتم. ڕاوەستێ، ڕاوەستێ، سەلامەت بی. خۆ جارێ باسی هیچمان نەکردیە. مۆزوع هیچ مۆزوع هەیە؟ لە بۆی نەبوو؟ سەلامەت بی. شتێک هەبوو بە بیرم هاتەوە. شتێکی کە لە عەنتیکەت باڵە بۆ بجێڕ بۆ دام. ئێستا پێت برێم نییە، هەر دەمری هەندی پێ بکەنی. باوەڕ بکە. ئەو دنیای پڕ لە شتی عەنتیکە و پەنتیکەیە. دامی برام. برێ. برادەرەکەم هەیە ناوی حەمیدە. حەمید دارتاش، نازانم ناوبانگت بیستیە نایبیستیە. وەرحاصل، وەرحاصل. حەمید ژنەکی هەیە. ماوەکی پێچ و پاش ئەوها یەک دوو ساڵی حەمید داری دەبردە ئێران، لە ئێران دەهینە هەولێری، کوڕە چوزانم خەریکی تیجارەتی داری بوو. وەڵا ئەویش نییە پێی باش بوو ژنی دووەم بێری. وەڵا کاکە سەر نێشێنم. دەترسا. حاڵمیش گوتە لۆ دەترسێ؟ وتی کاکە برا چی هەیە ژنەکەی، ئەنی کوڕە خەزورەکەی، عەوڵا. عەوڵا گەلە کارەساتە. کابراکی حەدادا ئەو بەسمێری ئەوەندەیە. زراوی لێ چوو بوو. لە بەوینە لەوێرە ژنی بینی. وەڵا خەڵکی پیاماقوڵ و خزمەکان کۆبوون و گوتن کاکە شتەکە شەرعیە. وەڵا حەمیدی نێ چۆڕۆمانی کۆ کردو چوو نەکرد عەوڵا. عەوڵا گوتی ڕەحمە لە ئیمانت، خۆ شتێکی خەڵەتت نەکردیە، دوای شتەکە شەرعیە لۆ تووشی گوناحی ببی. کاکە کابرایەکە پێویستی بە ژنی دووەمە، دەوڵەمەندە و وەزعی باشە و، دەتوانی هەردوو ژنان عەدالەت ڕاگری. وەڵا کاکە ژنەکەی هینە ئێستا منداڵیشیان هەیە. تخوا تخوا ئەو عەوڵایە پیاوەتی لەگەر حەمیدی زاوای نەکردیا؟ نا گەورەترین هەڵەی کردیا. کو یەعنی لێ ناگەری توشی گوناحی بی وەڵڵاهی من لەکە من عەوڵا پیاوەکی باش بووە. سەعدی ئەو مەوزوعە لەکنە من زۆر خەتەرە خەرکی زۆرە ژنێ دووەم هەر کەسەک بی ئەم پێ تێکەچم دەشی ناسم. ئێستا یەعنی زاوایەکت ژنێ دووەم بینیتن ئاسایی نییە؟ سەری دەبڕم سەعدی وەڵڵا هوردی هەنا دەکەم سەعدی. وەی بەقوربانت بم. سەعدی هەر کەسێک لە خزمەکان برادەر بیناسم نەیناسم ئەو مەوزوعانە تۆ کردو پێم برێ پێش ئەوەی ڕوو بدات سەعدی لێم تێدەگەی ئێستا چیرۆکە چی لێ هات با بزانم چییە. زەین کۆتایی پیا چیرۆکە هەر ئەوەندە بکەم. سەعدی لۆم تەواو کە سەعدی.